سڵاوتان لێبێت. دوای نوێژی بەیانی و نزیک کاتژمێر 4 تیمی پەیام لە حاڵەت و ڕووداوێکی ئاگرکەوتنەوە لە نزیک بازگەی عەربەت سلێمانی ئاگادار کران و دوایەوە تیمی پەیام بەرەو شوێنی ڕووداوەکە ڕۆیشتین. پێش ئەوەی بگەینە شوێنی ڕووداوەکە دووکەڵێکی ڕەش لە ئاسمانی سلێمانی و لە ئاسمانی ناوچەکە تانجەرۆ دەبینرا. دوای نزیکبوونەوەمان بینیمان کە بەڵێ وەکو ئەوەی لە هەواڵەکەمان پێدرابوو کۆگا و گەنجینەکانی سلێمانی ئاگری گرتووە. تقریبا لە کاتژمێر 4ەوە ئێمە وەک تیمی پەیام لە شوێنی ڕووداوەکە بووین. ئاگرەکە تا ڕادەیەک فراوان نەبوو، بەڵام لە ئێستادا وەکو لە پشتی ئەوەی من دەبینرێت ئاگرەکە فراوانتر بووە و ئەو کۆگایی کە سوتاوە کۆگایەکە تایبەتە بە کەرەستە کارەباییەکان و بە تایبەت سەلاجە و هەندێک لە کاسبکارانی دەوروپشتی کۆگاکەش دەڵێن تایە و هەندێ کەرەستەی دیکەی کارەباییشی تیا، بەڵام زیاتر کەرەستەکانی سەلاجە و ئامێری کارەبایین. پەیوەندیم بە وتەبێژی بەرگری شارستانی سلێمانیەوە کرد، ناوبرا وتی وەکو دەبینن طبعا ئێمە نزیکی ئاگرەکە بووین، بەڵام بەداخەوە لەلایەن هێزێکی ئەمنیەوە ڕێگریمان لێکرا لە نزیکەوە وێنەی یاخود دیمەنی ئاگرەکە تۆمار بکەین، بەڵام باسی لەوە کرد تا ئێستا ئەوان هۆکارەکەی و ناو کۆگاکە چیتیایە ئەو زانیاریانیان بە دیاریکراوی دەست نەکەوتووە. وتیان ئێستا ئامانجی سەرەکی ئێمە ئەوەیە کە ئاگرەکە کۆنتترۆڵ بکەین، هۆکارەکەی و چیتیایە ئەوە بۆ دواتر، لەبەر ئەوەی بەداخەوە کە کۆگایەکی زۆر لە دەور و پشتی ئاگرەکە هەن بۆ ئەوەی خوانەخواستە تەشەنە نەکا، فراوانتر نەبێ، کۆگای تر پێوە نەبێت و نەسووتێت. ئەوان تەواوی هەوڵەکانیان خستۆتە گەڕ و بە درێژایی ئەوە ئێستا بەردەوام دەبینم کە ئۆتۆمبیلەکانی بەرگری شارستانی بەرەو شوێنی ڕووداوەکە دەڕۆنەوە. لە ئێستا شامە یەکێکی دیکەیە لەو تەنکەرانە کە بە مەبەستی پاڵپشتیکردنی ئەو ئەتفایانەی یاخود ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوانەی لە شوێنی ئاگرەکە هەیە بۆ ئەوەی دووبارە ئاو یاخود هەر پێداویستێکیان لێ بڕابێ بۆیان ئیزافە بکرێەوە. لە هەمان کاتیشدا تا دێت ژمارەی ئۆتۆمبیلەکانی کوژاندنەوەی ئاگرەکە زیاتر دەبێت، بە تایبەت کاتێک وەکو ئاماژە پێکرد لە سەر لە بەیانی پێش سەعات 4 و سەعات 4 ئاگرەکە بەو شێوە بەرفراوان نەبوو، بەڵام ئێستا بەداخەوە بە شێوەیەکی زۆر ئاگرەکە بەرفراوان بووە. ئێمە هەوڵماندا پەیوەندی بە خاوەنی کۆگاکە بکەین، بەڵام ژمارەکەی بەردەست نەبوو. بەڵام ئەوەی کە هەیە خۆشببختانە تا ئێستا هیچ کەسێک بریندار نەبووە، تەنیا هەوڵەکانی بەرگری شارستانی بۆ ئەوەیە کە ئاگرەکە فراوانتر نەبێت و خوانەخواستە کۆگاکانی چوار دەوری ئەم کۆگایە کە گڕی گرتووە پێوە نەبێت، چونکە بەپێی ئەو زانیارانەی ئێمە هەمانە کە ئێستا کاتژمێر نزیک 6ە 12 خولەکیەوە بۆ کاتژمێر 6ی بەیانی، تقریبا زیاتر لە 2 ساعتە ئەم ئاگرە کۆنترۆڵ نەکراوە و بە مەبەستی کۆنترۆڵکردنی تا دێت ژمارەی ئەتفاییەکان یاخود ئاگرکوژێنەوەکان و ژمارەی ئۆتۆمبیلەکانی ئاگرکوژێنەوە زیاتر دەبێت. شوێنی ڕووداوەکەیە کە سەرەتا باسمان کرد کە کۆگایەکی کارەباییە، بەڵام بەداخەوە ئاگرەکە فراوانتر بوو. لە ئێستادا دوو کۆگای تر لە پشتی ئەو کۆگایی کە باسمان کرد ئاگری گرتووە و ئەو کۆگایانش تایبەتن بە سپرا و ئەو مادانەی کە سووتێنن، هەر بەو هۆیەوە ئەرکی تیمەکانی بەرگری شارستانی زۆر قورس بووە لە کۆنترۆڵکردنی ئاگرەکە بە زووترین کار و ئێستا هەموو هەوڵەکان دراوە بۆ مەبەستی کە لەوە زیاتر ئاگرەکە تەشەنە نەسەنێ و تەنانەت بە پێی زانیاری ئێمە دەستمان کەوتووە مەترسی لەسەر ڕاگر و ئەو بەربەستانە و ئەو چواردەوری کۆگاکان دروست بووە لەوەی خوانەخواستە بەهۆی زەختی ئاگرەکە و تەقینەوەی غازەکانەوە ئەو ڕووداوە نەخوازراوە فراوانتر ببێت. بەداخەوە لە کاتژمێر 3:44 ئاگدای بەڕێوەبەرایەتیمان کرا بە بوونی ئاگرێک لە ژمارەی کۆگا، دەست بەجێ بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەر و ئەفسەران و کارمەندان زیاد لە 10 تیم و بنکە گەشتنەتە شوێن ڕووداوەکە، توانراوە لە کەمترین ماوەدا ئاگرەکە کۆنترۆڵ بکرێت. ئەوەی هەیە کە تەنها لە ژمارەیەکی زۆر کۆگا و مەخزەن تەنها شەش کۆگا زەرەری بەرکەوتووە. بەداخەوە توانراوە بە لێهاتوویانە ئاگرەکە لە شوێنی خۆیان کۆنترۆڵ بکرێت و کپ بکرێت و سەرجەم مەخزەنەکان و کۆگاکانی تر ئەمنی پارێزراو و سەلامەتن، زیانی گیانیشمان نییە تا ئەم کاتە. ئەوانەی سووتاون چین؟ ئەو شتانەی سووتاون چین؟ کۆگاکان چین؟ شەش کۆگا هەر یەک مادەیەک و موادێکی جیاوازی تێدایە. بەس ئەوەی کە هەیە کە مەخزنەکانی دەوروبەری هەمی سەلامەت و پارێزراون. ئێستا لەگەڵ تیمەکەم ئەچین زیاتر هەوڵ دەدەین بچینە پێشەوە دیمەنەکان بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام بگوازینەوە وەکو دەبینن لە ئێستادا تیمەکانی بەرگری شارستانی لە هەوڵەکانیان بە مەبەستی کوژاندنەوەی ئاگرەکە بەردەوامە و ئەوەی کە تێبینیمان کردووە لە بەشێکی زۆر لە بنکەکانەوە لە ناو شاری سلێمانیەوە تیمی بەرگری فریاکەوتن هێنراونەتە شوێنی ڕووداوەکەوە، لە ئێستاشدا داوا لە تیمەکانی ڕۆژنامەنووسان و کەناڵەکانی ڕاگەیاندن دەکەن لە شوێنی ڕووداوەکە دوورکەونەوە لەبەر ئەوەی بەهۆی بوونی ئەو غاز و مادە سووتێنەرانەی لە ناو کۆگاکەدا هەیە ئەگەری ئەوە هەیە خوانەخواستە ڕووداوی نەخوازراوی لێ بکەوێتەوە.